بەرزان لەم یددیوێدادێنێ سەر بابەت باسکردنی بابەتێکی زۆر گرنگ ئەوش بریتە لە زیادبوونی دیدلۆدی سەر سەقف بەهۆی شێوازی بەستنی بۆری ئاو لە پرۆژەکان و خانووی ماڵاندا. ئێمە زانین کارێک کە وەستای کاشی دیوار مەستەرەکەی داانێ بەم شێوەی دەیخاتە سەر بۆری ئاو باشە لە کاشی دیوار و هەروە لە ئیزاری ژوورەکانە. ئێمە زانین کە دایمە وەستای کاشی مەستەرەکەی خاتە سەر بۆری ئاو. ئەوەی کاتە حکومی پێوە کات یەکەم جار بریتە لە بۆریەکان. ئەگەر ئێمە بمانەوێت سومکی کاشی ئەرزی دەربێنین سومکی کاشی ئەرزی دەربێنین سەرەتا پێویستە چی بپێوین لەسەر بۆریەکە و بۆژە کاشەکە. ئەگەر چەند سانتی مانەوە هەیە لەم حاڵەتا تقریبن 7 سانتی مونی و 7 سانتی مونی و بۆ 8 سانتی مەتر ئەگەر ئاشتر بیپێوین تقریبن 7 سانتی مونی و بۆ 8 سانتی لەسەر و بۆریەکەەوە بۆژە کاشەکە. باشە بۆریەکەش خۆی ئەگەر بمانەوێت بیپێوین زانی سم بەرزی بۆریەکە چەندێکە بۆ نەگە لێرە بیپێوین بەرزی بۆریەکە تقریبن 4 سانتی مەتر باشە بەرزی بۆریەکە خۆی 4 سانتی مەتر لەبێش 8 سانتی ئەکاتە 12 سانتی مەتر. ئەگەر بمانەوێت وەزنی کاشی ئەرزی دەربێنین لەسەر سەقفەکەمان 12 سانتی مەتر زەربی دێنستی مونە و کاشەکەی کە ئەکاتە چەند پۆین 12 زەربی بۆ ناگەر 2000 کیلۆگرام دانی بۆ مەتر سێجاک دەکاتە 240 کیلۆگرام بۆ هەر مەتر دووجار. واتە وەزنی کاشی ئەرزی وەزنی دیدلۆدی کاشی ئەرزی لەسەر سەقفەکەمان دەکاتە چەند 240 کیلۆگرام بۆ هەر مەتر دووجار ئەگەر 12 سانتی مەتر بێت. زیادبوونی دیدلۆد زۆر زۆر کێشەیەکی گەوران بۆ دروستەکە لەو پرۆژانەی کە چین فلاتسلاب بۆ نمونە ئەگەر دەبینی ئەم کۆڵەمە بکە لێرە جسرمان نییە. دەبینی ئەم کۆڵەمەی کە بکە جسرمان نییە. باشە کۆڵەمەکان جسریان نییە لە ناوەوە فلاتسلابە. زیادبوونی دیدلۆد دەبێتە هۆی زیادبوونی دیفلێکشنی فلاتسلاب. بۆیە زۆر زۆر گرنگە ئێمە بزانین شێوازی دانانی بۆری بەم شێوەیە دەبێتە هۆی زیادبوونی دیدلۆد. بۆیە لە بەتایبەتی لەو پرۆژانەی کە مەڵتی ستۆرین وە زۆر بەرزن کەمکردنەوەی دیدلۆد زۆر زۆر گرنگە بەتایبەتی بۆ سیسمیک بۆ بوومەلەرزە. بۆیە ئەتوانین ئەم تەئسیساتەی کە لە ئەرزایەکەین بیبینە دیوارەوە. زۆر زۆر ئاسانە تەئسیساتەکە ئەوەی لە ئەرزایەکی بیبیتە دیوارەوە. بەتایبەتی لە هەندێک شوێنان کە قبوریشی تێدایە بۆ نمونە لەناو بینانکەکە لەوانەیە قبوری تێدا بێ گەر سیرکەن بۆ نمونە لێرە عبوورمان هەیە عبوورواتە پەڕینەوەی بۆری بەسەر بۆریە. باشە پێویستە یەکسەر ژێر عبوورەکە بشکێنین بۆ ئەوی سومکی بڵێن بۆریەکە زیاتر بەرز نەبێتەوە. ئەمە یەکەم دووەم دوای ئەوەش هەر تۆزێک بەرزە بێتەوە تقریبان سانتیمێ. یعنی ئەگەر ئێمە 12 سانتیم دابنین بۆ سومکی کاشەکەمان یعنی ئەگەر لێرە بیپێوی تقریبان ئەگەر پاکیشی کەینەوە یانزەونی تقریبان 12 سانتیم بریتێل لە سومکی کاشەکەمان. ئەگەر کاشەکە ببێ بەشی بگەیت ببێ بە ژێر ئیزارەکە. باشە ئەگەر لە ڕووی ئیزارەکە دایبنین ئەوە بێگومان زیاترە بێت. بەڵام ئەگەر ئێمە 12 سانتیم هەڵبژێریت تەبینیم کە ئێمە بەهۆی دانانی بۆری بەم شێوەیەەوە ئەگەر تەبینی کەم بەهۆی دانانی بۆری بەم شێوەیە تەئسیساتەکەی لە ئەرزا ئۆتۆماتیکی بە کاملی 5 سانتی مەتر چیمان کردووە کاشی ئەرزیەکەمان بەرز کردووە. واتە 5 سانتی مەتر مونەت زیاد کرا. واتە 5 سانتی مەتر زەرەرمان لە ئیقتصاد داوە. باشە بۆی ئەتوانین ئەم تەئسیساتی کە بە ئەرزایی بین لەبری ئەوی بە زەویا ببین بە سەقفا ببین هەڵی واسن وەکو هەر سەرزێکی دیکەی میکانیکی ئەتوانین تەئسیساتەکە هەر بە سەقفا ببین. ئەو کاتە هەم دیدلۆت کەمەکات هەم مەوادمان بۆ گەڕێنێتەوە هەم بەتایبەتی لە بینابەرزەکانە سیسمیک فۆرس کەمەکە لە هەمان کاتا دیفلێکشنی سەقف کەمەکە بەتایبەتی لەو شوێنانەی کە کراون و هۆڵی گەورن زۆر زۆر زەرورە شێوازی بەستنی بۆریەکە بگۆڕن تەئسیساتەکە ببەنە دیوارەوە. ئەم تەئسیساتەی کە لە زەوی ئایکەن ببەنە دیوارەوە. شێوازی بڵێن بڕی زیادکردنەکەی چۆنە؟ ئەگەر ئێمە سومکی کاشەکەمان 12 سانتی مەتر بێ 12 سانتی مەتر 12 زەربی دێنستی کاشی مونەکەی کە تقریبان 2000 کیلۆگرام بۆ مەتر سێجاەیە پۆین 12 زەربی 2000 کاتە 240 کیلۆگرام بۆ هەر مەتر دووجاەیە. بەڵام ئەگەر ئێمە بتوانین بە 8 سانتی مەتر
کاشی ارزی دارن 8 سانتی متر 0.8 ضربی 2000 کا کاتا 160 کیلوگرم بو هر متر دو جوابات لبری اوی اما 240 کیلوگرم خیلی سر صفقه 240 کیلوگرم خیلی سر صفقه اتوانین با 160 کیلوگرم سر صفقه نجات مان به جاتو اگر سری که اگر بیناک هر چندین قد چنگ مواد و چنگ دیدو ده گرته و لکات دیزاین براسی باشه تقریبا لصا 50 بسنی شواز بوری بم شویا لزویا لصا 50 دیدلود اثر صفقه زیاده که لصا 50 وزنی کاشی ارزی زیاده که لصا صفقه باشه و کلم چند وینا که ای بینین اکره تأسیساته که تأسیساته که حتی شرقی و غربی حتوانی لدیوارکه بی که بیش پیس نکه تأسیساته که مایم لزویا بکن لصر صفقه بکن بو کاشی بو بلن قاتی گراوند که شما نیه که اساسا که یک سمت فاوندیشن یا سقف نیه اعتیادی بلان بیره اعتیادی بینیم که دائما باهوی ام بوریانه و باهوی ام بوریانه و پیرسته هم دجار اگر جریشی پاک نکنه و او زیادتر کاشا که من بلان برستره بیتا و زیادتر مشکل کن زیادتره بیتا و هر وان مشکلی دبابونی کاشش لم حالتا زیادتره بوی باشترینش دوایه که ام حال دیم لمولا تأسیسی تأسیسی بوری آلمان بین دیواره و احتیادی تبینیم کن ام تأسیسی کلی رایی که اتوانی هل دیواره بی که باشا هل دیواره بی که فرعی سال رو گرمکه اتوانی هر وکو بوری کاربایی دای بازینی تو تأسیسات که هل دیواره بی که بمشوازه اگر ایما بمشوازه بحالتی بمشوازه که استی بسین بوری آو اگر بمشو بردام من دائما لصاب پنجامان دیدلو زیاده کرد باشه لصاب پنجامان دیدلو زیاده کرد لسر سقفه کرد با طیبتی و کبوت من لو سقفانی کسپانی هزاره کشیه که گوره دروسه کرد و راسی یعنی اگر ایم دائما لو سقفانی کسپانی هزاره و خوب وافل سلاب و وافل سلاب و کبیاک سلاب هولدن دیدلو کم کنه و کاتا دیفلکشن من کنه بیتا و تا وقتی لحمور ریوکو این شکل من زیادتر هندسیه بد کرده که امت تأسیساته ابین چیه و ابین دیواره و حکومت من سودی سرکی اویه که دیدلود من با کمه کرده